چۆن بتوانین ئێمە جەمعی بەینی دونیا و قیامەت بکەین. تەبعەن لە یەک ئایەتی قورئانا خوای تەعالا ئەوەی ئەوەی کۆ کردۆتەوە، ئەوەی کە باسی قارون ئەکا خوای تەعالا کە ئەفەرمێ بۆ ئاخیرەت هەوڵ بدە ولا تنس نصیبک من الدنیا، وە ئیمامی عەلیش لەو حەد لەو لەو ئەثەرە کۆیەکاتەوە ئەفەرمێ وا بۆ دونیا بژێ کەئەنەهو بەردەوام تیایا ئەژی یەعنی کاری بۆ بکە و ئیشی بۆ بکە بەڵام قیامەتت لە بیر بێ کاتێ بۆ قیام بی دائیمەن بیرتش لای قیامەت بێ کە وابزانی بەیانی ئەمری. ئینسانی مسوڵمان بۆ جەمع کردن لە بەین دونیا و قیامەتا ئەم خاڵانە لەبەر چاو ئەگرێ، یەک، بۆ ئەوەی بتوانی مسوڵمانێکی ڕاستەقینە بی، پێغەمبەرانە، پیاو چاکانە معامەلە لەگەڵ دونیا بکەی، ئەبێ ئاگات لەم خاڵانە بێ، یەکەم، دونیا لەناو دەستایە نەک لەناو دڵ. هەر کاتێک دونیات کردە وەسیلەیە بۆ ئەوەی بتگەیەنێ بە قیامەت یەعنی قیامەتت کرد بە غایەت دونیات کرد بە وەسیلە تر تۆ بردتەتەوە یەعنی چۆن دونیا غایە و وەسیلە یەعنی چی یەعنی مەسەلەن بۆ نمونە تۆ کارێکت هەیە لە لەیرەوە سەفەرەکەی ڕۆی بۆ بەغا هەدەفەکەت بەغایە بەس وەسیلە چی وەسیلەیەک ئەگریتە بەر بۆ ئەوەی بتگەیەنێتە بەغا ئیتر لەوانەیە بە سەیا چی جۆرێ سەیارە ئەڕۆی بە پێ ئەڕۆی بە ماتۆڕ ئەڕۆی چۆن ئەڕۆی ئەوە وەسیلەیە ئینسانی مسوڵمان هەدەفەکەی قیامەتە چی وەسیلەیەک ئەگرێتە بەر بۆ ئەوەی بگا بەو هەدەفە. دونیایە، دونیا وەسیلەیەکە، دونیا مەزرەعەی ئاخیرەتە، دونیا کێڵگەی قیامەتە، ئینسانی مسوڵمان وا لە دونیا تێگەیشتووە. دووهەم، ئەگەر دونیا و قیامەت لە مەسئەلەیەکا دایان لە یەکتری، لە مەسئەلەیەکا لە مەوزوعێکا تێتە پێشت، دونیا دژ یا ئەبێ دنیاکە هەڵبژێری یا ئەبێ قیامەتەکە، تۆ ئەو کاتە کامیان هەڵەبژێری؟ ئینسانی موسڵمانی ڕاستەقینە قیامەت هەڵەبژێرێ نەک دونیا، خوای تەعالا لە چەند ئایەتی قورئانا ئەمەمان بۆ ڕوون ئەکاتەوە ئەفەرمێ باسی مزگەوت ئەکا ئەفەرمێ فی بیوت اذن اللە ان ترفع ویذکر فیها اسمه یسبح له فیها بالغدو والآصال رجال پیاوانێک هان لەنا ئەو مزگەوتانە خەریکی عیبادەتن خەریکی تاعەتن ئەو پیاوانە سیفەتیان چۆنە خوای تەعالا ئەفەرمێ لا تلهیهم تجارە ولا بیع عن ذکر اللە یەعنی نە تجارەت نە کڕین و فرۆشتن نە هیچ شتێک خوایان لەبیر ناباتەوە زکری خوایان لەبیر ناباتەوە یەعنی نوێژەکانیان لەبیر ناچێتەوە جەماعەتەکانیان لەبیر ناچێتەوە. وە هەروەها خوای تەعالا لە سورەتی تریشا ئەوە سورەتی نور بوو لە شوێنی ترا خوای تەعالا فەرمی یا ایها الذین آمنوا لا تلهکم اموالکم ولا اولادکم عن ذکر اللە نە ماڵ و نە مناڵتان با واتان پێ نەکا خواتان لە بیر بواتەوە ماڵ و مناڵ حەق نیە خوا لە بیری ئینسان بباتەوە براینە نمونەکانی زۆر زۆرە. خەڵکێکی زۆر ئێسە سەفرێ بێ ئیتر جومعە نییە بڕۆ بۆ سەفرە بیر لەوە ناکاتۆ کە ئەمڕۆ ڕۆژی جومعەیە و ئەبێ قیامەت باتە سەر دونیا. خەڵکێکی زۆر کاتێ مەنسەبێک و پلە و پایەیەکی دەست ئەکەوێ لەناو حزبا بێ یا لەناو حکوومەتا بێ یەکسەر خواحافیزی و ماڵئاوایی لە مزگەوت و قورئان و نوێژ و ئەمانە ئەکا و ئەوە ئەگرێتە بەر ئەگەر حەتا نوێژەکەش بکا بە ساردیەکەوەی کە ئەو پیاوەی جاران نیە کە کاتی خۆی خەریکی نوێژ و تاعات بوو جا زۆر مشکیلەیە براکانم سێیەم شت ئینسانی مسوڵمان بە جوانی داوای ڕزقی خۆی ئەکا لە دونیا و مونافەسە لەسەر دونیا ناکات. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ، اجملوا فی الطلب فان کل میسر لما خلق له، ئەفەرموێ کاتێ لە دونیایا داوای ڕزقی خۆتان ئەکەن بە جوانی داوا بکەن، هەڵپەهەڵپی ناگەرەکە، ڕاکردنی ناگەرەکە. حەسەنی بەسری ئەفەرموێ خوای لێ ڕازی بێ، شێخ حەسەنی بەسری کە تەلەبەی صەحابەکانی پێغەمبەر بووە صلی اللە علیه وسلم ئەفەرموێ، من نافسک فی الدنیا، فی دینک فنافسه، کێ مونافەسە و بەربەرەکانێت لێ بکا لەسەر دیندارێتی بیکە مونافەسە بکە لەگەڵ ئەو مسوڵمانانە مونافەسە بکە تۆ بەر لە ئەوان بێی بۆ نوێژی جەماعەت مونافەسەیان بکە تۆ زیاتر قورئان بخوێنی مونافەسەیان بکە تۆ زیاتر شارەزا ببی لە دین لە دینا مونافەسەی مسوڵمانان بکە بەس هەر کەسی ومن نافسک فی دنیاک فالقها فی نحره هەر کەسێ لە دنیایا مونافەسەی لەگەڵا کردی دنیاکە بەرە سەر سێنگیا و نەتگەرەک بێ. لە دونیایا ئینسانی ئیماندار دائیمەن لە مەسەلە دونیایەکانا سەیری خواری خۆی ئەکا بەس لە مەسەلە قیامەتێکانا سەیری سەرەوەی خۆی ئەکا هەر کەسێ لە دونیا بیر لە دەوڵە لە سەرەوەی خۆی بکاتۆ لە پارەیا لە مەنسەبا. لە ماڵ و مناڵا هەر کەسێ بیر لە سەرەوەی خۆی بکاتەوە لە دونیاییە دینەکەی ئەدۆڕێنێ بەس هەر کەسێ دائیمەن لە قیامەتیە لە شتە قیامەتیەکانا مونافەسە بکا بۆ سەرەوە لە شتە دونیایەکانا مونافەسەی بیر لە خواری خۆیەوە بکا ئەوە ئەتوانێت لە دونیا بە جوانی تێبگا و قیامەتی خۆیشی ئەباتەوە. وە ئاخر شتیش ئینسانی ئیماندار دائیمەن لە دونیا بە کەم ڕازیە و ئەگەر خوا کەمێکی پێ دا ڕازیە ئەگەر زۆریشی پێ دا شوکری ئەکا. پێ یەکێ لە پیاوچاکان ئەفەرمێ، لا ابالی افتقرت ام اغتنیت، ئەفەرمێ من گوێی نادەمێ لەم دونیا فەقیر بم دەوڵەمەند بم گوێی نادەمێ، بۆ؟ فان افتقرت، ئەگەر فەقیر بم خوا ڕێگایەکی بۆم داناوە بەو رێگایە ئەمگەیەنتە پیاوچاکان. چیە ڕێگاکە؟ ئارام گرتن. ئەگەر فەقیر بم بەو ڕێگایە من ئەگەم بە پێغەمبەرەکان و پیاوچاکان. سەبر و ئارام گرتن لەسەر فەقیری ئیمتیحانە و ئیبتیلایە. دوو ڕۆژی ترە گشتمان لە ساحەی عەرەزاتە بە ڕووت و قووتی ئەڕۆینە بەرامبەری خوا بە ڕووت و قووتی. وە دوای ئەوەیش ئەفەرمێ وان اغتنیت ئەی ئەگەر دەوڵەمەند ببم. ئەگەر خوا دەوڵەمەندمی کردبێ یەعنی پێمی دا، ئەفەرمێ شوکرێکەم حەقێ دەم مافێ دەم وەک موسوڵمان. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها وفرعها في السماء.